زانکۆی پۆلیتەکنیکی هەولێر، کۆلیژی تەکنۆلۆجی هەولێر دەوێت پلانی استراتیژی دانا بۆ کۆلیج بە شێوەی فۆرم ڕێی ستاف و مامۆستا وەربێ دەربارەی ئەو پلانە. فۆرمەکەش ناوی SWOT-یە، واتە کورتکراوەی ئەم چوار وشەیەیە. ئەو چوار وشەیش واتە چی وای کردووە؟ بەشەکە بەهێز بێ، بەشەکە لاواز بێ، دەرفەتەکان و مەترسیەکان لەسەر ئەو بەشە. طبعا ئەگەر سێری پرسیارەکان بەخۆی کروێتە چوار سێکشن، ئەو چوار هەرێک سێکشنێکە لە 35 پرسیار پێک دێت. پێشەوە بڕۆینە ناو پرسیارەکانەوە، دەبێت ئەو بخوێنەوە دیارە ئەوی کە باسی دەکەم، تەمەنت بنووسە، مستەوای دراسیت، پیشەی ئێستات، چەند ساڵە لەو بوارە ئیشەکەیت، یعنی وەکو خسم و گۆستاو بێ مەوستاو بێ ئەو مشکلە نییە، و ئەو بەشەی کە تیایە ئیشەکەی هەڵیبژێرە. مەسەڵەن من ئۆتۆمەیشن ئیندەستریل تێکنۆلۆجی ئەوانەم هەڵبژارد، دێمە سەر نێکست. ئێستا یەکەم سێکشن دەچمە سەری ئەویش خاڵە بەهێزەکانە. تەوە من پڕم کردەوەتەوە تا ئێوە بکەیف خۆتانە. ئەگەر ئەوەی هاوڕای لەگەڵی بڵێ زۆر هاوڕام، یان بەس ئەوەندە هاوڕام، یان ڕێیم نادەم، یان هاوڕا نیم، یان بە هیچ شێوەیەک هاوڕا نیم لەگەڵ ئەو قسەیە. یەکەم شتیان دەڵێ لێیە هاتوویان کارامەی تایبەتی مامۆستایان ستاف هەروەها شارەزایانی ناوبەش، یعنی بە کورتکراوی ئەو مامۆستا ئەو ستافەی کە لەو بەشە هەیە هەموویان لێهاتوون لەبەر ئەوە بەشەکە بەهێزە. ئەوە یەک. دووەم، سەرچاوە ناوخۆیەکان، مەثەن پرۆگرامی خوێندن، کۆرسەکان هەمووی وای کردەوە بەشە بەهێز بێ. منوسی مەسترۆنگلی تۆ کەیف خۆتە. سەرچە ناوخۆیەکان، مەدام مختەبەراتە تەکنۆلۆجیای هەرچیە من ئەوە نووسیوە. پرۆگرام ئەکادمیەکانی خوێندن، لەگەڵ پێداویستەکانی بازار کەوەی دەیخوێنین لە بازار ئایا ئیش پێدەکرێت؟ منوسیوە هاوڕام، تۆ کەیفی خۆتە. ناوبانگن ئەلینەکەی بەشەکە واکە مەدام باوەڕپێکراو بێت لەلایەنی دەستگاکانی بەناوبانگەوە، مەدام وا بکە شەریکەی کارە، ئەوەی هەرچی شەریکاتێ بێت، DNO-ی هەرچی شەریکەیەک بێت، یعنی دەزان ئەو کلێیە هینی باشە، مستەوای ئەلمی باشە. خاڵێتر هەیە ئەو بەشە تەنسیقی هەیە لەگەڵ جەماعەت سناعە، لەگەڵ ئەوانەی کە لە بواری سناعە و پیشەسازی ئیش دەکەن. تۆمە یەکێک دەیخوێنیتەوە بە هەمان شێوە، هەمانگی لەگەڵ دامزراوەندی بەش ئەوەی هەیە لەبەرەوەی بەهێزە. کۆلیژ هانی ستاف ئەکادمی دەدات هەتاوەکو بەحس بڵاو بکەنەوە. هەرچی خاڵێتر هەیە کە مەتان لێرە نەنووسراوە، تۆ حەزەکەی بنووسی، دەتوانی نییە چی شتێ بخۆت بنووسیت لێرە؟ من ئەو تعلیقە نووسم، تۆ چی تعلیقە نووسی بە کەیف خۆتەوە. ئێستا دەچینە خاڵە، ئێستا دەبڕۆم بڕۆینە سەر خاڵە لاوازەکان. ئەویش نۆ خاڵە، تەوەن تۆ چۆن پڕی دەکەی ئەوە ئیشی خۆتە. مەثەن چی خاڵێ وای کردەوە بەشە لاواز بێ؟ مەثەن دەڵێت باڵەخانەی بەش و ژمارەی هۆڵەکانی وانەوتنەوە بێ بشکشتنی وانەی ڕێک و کاریگەری پێویست نییە. فەتۆ لێرە هاوڕای کە باڵەخانەی بەش مەثەن خراپە، ئەگەر هاوڕای ئەگریەکەی، ئەگەر هاوڕایشتی دیس ئەگریەکەی، ئەوە بە کەیف خۆت دەبێت. بەردەست نەبوونی ئامرازی پێشکەوتوی فێرکار، مەثەن شتی فێرکاریمان نییە، نە پرۆجێکتە، نە تەلەڤیزۆنە، هیچمان نییە. ئەگەر لەگەڵی بڵێ سترۆنگلی ئەگری، ئەگری نیوت هەڵ دیس ئەگری، بە کەیف خۆت. دوایەوە خاڵی دوایەوە بەردەستە بوون و متمانە پێکراوی ئینتەرنێت، بەدا ئینتەرنێت زەعیفە لە بەشەکەت، بواری تەکنۆلۆجیا کەمە، فاویش ڕێی خۆت دەدەی. کۆرس و پرۆگرامەکانی خوێندن مەنهەج لەگەڵ نوێترین پێشهاتەکانی بواری بەشەکەدا یەک ناگرێتەوە. مەدام من ئەو مەنهەجەی دەیخوێنم، ئەو مەنهەجە ئیستیفادەی لێ ناکەم، لەگەڵ بازارە، لەگەڵ تەکنۆلۆجیا ئەوڕە ئیستیفادەی لێ ناکەم.
پشگیری دارایی بۆ لە کۆلیژ بۆ توێژنە و چالاکیەکانی پۆل یان پێدانی فەکاڵتی باش واتە پێشکەش دەکات بە پێی پێویست نییە. دێم ژمارەی پێویستە مامۆستا و ستافی پاڵپشت نییە. ئەوەی بڵین ین کارگێڕی یان باشترکردنی ژینگەی ئەکادمی لە بەش نییە. هیچ داتا زانیاری پەیوەندی بەردەوام لەگەڵ دەستشوەکانی بەش نییە. تاوان ئەوە دەبێت ئەو سوالانە کە جواب پیش دەدەیتەوە تقریبا دەبێت تۆ زێ بە هین جوابی دەیتەوە بە دەقی جوابی دەیتەوە نەکارەوە بە هەمەڕەکی شکولەوەی مەەن دەبێت من ئێستا بڵێم هینمان هەیە تەنسیخوانەیە لەگەڵ ستافی دەرەوە تەڵەوەی تخەرجمان پێشەوە دێنە لامان هەیشە دەڵێن نەناایێنە لامان ئەوە حەسەب ڕای خۆتە. خاڵی تر لاواز ئەوەیە ئەگەر چی خاڵی تر لاواز هەیە تۆ لێرە دەینووسی و تالێکی خۆت مەەن چی شتێوای کردو ئەو بەشە زعیفێ من شتێک لە مێش کتەیە حەزەکەی بنووسیت ئە لێرە مەجاالتیدا و بە کەیف خۆت شت بنووسە. ئەو جارە دێنە سەر سێکشنیە تێر دینە سەر سێکشنزی دەرفەتەکان دەرفەتەکان چی بدێت چی دەرفەتە بدێت ئەو بەشە هەتا ئەو بەشە بەرەو باشبوون بچێت. ئەمە چێشتنی پسپۆرەکانی تەکنۆلژیە لە کۆلژیەکەمان یارمەتی دەر بۆ پێشکەشتنی پرۆگرام کوێندن و بڕۆنامەی نوێ. ئەمە لە 90 هەتا شش دانی پەیوەندی لەگەڵ خاوەندکار و پەیوەندکارەکان عام و خاسواتە پرۆگرامی خوێندن باشتر دەکات و دەرفەتی کار بۆ دەرچوان زیاتر دەکات. سەرچاوەکان توانایەکانی تاقیکردەکە ئەوانی لە مختبەرەیە بەکاری بێین بۆ دەرەوەی کۆلج واتە خزمەتی خەڵکی دەرەوەی پێ بکەین. پەیوەندی لەگەڵ کۆلیژە تەکنۆلۆژیەکانی ناوخۆنی و دەوڵەتی بۆ بێنە پێشەوە کەلتوری فێربوونی درێژخایەن توانەکانی ستافەکاتیم و کارگەری بەش دەکاتەوە. 24 پێشکەوتنەکانی تەکنۆلۆژیە چەڵکردن واتە AI ئەرتفیشل ئینتیلیجەنس گیری دەست کرد و هین بڵین مهم ئەوەیە IoT-ش بێ ئەوانە کواڵیتی بەرنامە بەرزکاتەوە لە دوایەوە بەکارێنانی سەرچاو مرۆیەکان واتە خوێندکاران و ستاف بۆ پشتگیریی چەمکەکانی بەردەوامکردنی کەمپی کۆلجیەکەمان بە کەمپێکی ژیگە و دۆست. ئەمە هەتاوەکو دێتە ئێرە دەرفەتەکانە چی شتێک شێ لێرە زیاد دەتەوێت بنووسیت لێرە بنووسە. ترسیەکانە لەسەر ئەو بەشە واتە فریتس فە لێرە وەبزۆن لە 26 تا 35 کە هەشت خاڵەکە فە لێرە هەم دیسان ئایتم ئایتم دەیخوێنی سەیری دەکەین. یەکەان بڵێن زیادبوونی خواست لەسەر دەرچوانی دیهاتوو بتوانێت لایەن بازاڕی کارەوە و کارە بۆ داڕشتنەوەی پرۆگرامی خوێندن و کاریگەری دەبێت لەسەر دەرفەتی کار بۆ دەرچوان. دوایەوە زیادبوونی خواست لەسەر دەرچوانی خاوەن لێهاتووی زمانەوانی مەتەن ئینگلیزی زیاد لە یەک زمان دەزانێ. دوایەوە زیادبوونی خواست لەسەر ستافی ئەکادمی خاوەن لێهاتووی زمانەوانی دیسان و توانای پێداگۆژی مۆدرن واتە خبرەی لە مەجال مامۆستایی زیاتر هەبێ. تەما من ئەمە هەمووی باس ناکەم ئەوە سیەم سیویەک سیودوو بەرنامەی ڕێنماییەکانی خوێندکارانە کەمی ڕێژەی دامەزراندن هۆکارە ئەوە دەیخوێنی خۆت سی4 لە 34 بەس ئاخر فەقرە 35 پارەشەی تر هەیە کە دەتوانرێت بنووسێت لێرە چی مەترسیەکی تر هەیە لەسەر ئەو بەشە دەتوانیت ئەو مەترسیە بنووسیت کە کۆتاییت پێهێنا جوابەکانت دوای ئەوسەر یەکسەر سابمیتی دەکەیت و تەواو ئێستش فۆرمەکە سابمی دەکەم و کۆتایی بە شتەکان دێنم your response has been recorded نردم بۆ کۆلیج خۆیان لە شیدی خۆیان دەزانن ڕێی هەموو وەردەگرێ و دوای نزبە و تەناسوب وەردەگرێت. باشە زۆر سپاس.